هەلبەستە مەرەنێ لێوێن من بدرو دەستێن من قۆت بگە گەلەکی داغ لە چاوێن من خە ئەز لەسەر بلنداهیە سدارەیە هەلبەستان دەبێژم ئۆلشە بێرگێن گۆرێن کۆمگیدا هەیە سپیدەیە درەقسم لەسەر لاشێن بێسەری. شعر مرگ. بدوز لبهایم را قطع کن دستهایم بر چشمهایم سرمه داغی بکش من از بلندای چوبه دار شعرها می سرایم و در شب نشینی گورهای دست جمعی تا سپیده دم می رقصم بر بدنهای بی سر. لێوەکانم بدورن ببڕن دەستەکانم و کڵی داغ بکێشن بەسەر چاوەکانما من لە بەرزایی سێدارەوە شعرەکانم ئەهۆنمەوە لە شەو نشینی گۆڕە بە کۆمەڵەکان هەڵدەپەڕم تا بەیانی لەسەر تەرمە بێسەرەکان. بورن لێوەم بۆر دەسەیلم سرمەی سوەری ئەلکەمەیلم بکیش مەژە بەرزی چوودار شعرەیل دوشم وەژە شەو نشینی کۆمڵە قۆرەیل تا بەیان ئەڵپەڕم ئەلەشەیلە بێسەر. شعر ژاکان باران.